پێشانگا لە هەموو وڵاتێکی جیا نەکرێتەوە. پێشخستنی کەرتی پیشەسازی و کشتوکاڵ لە ڕێی ئەو پێشانگانەوە زیاتر ئاشنایەتی بە خەڵکە، بۆیە پێویستە ئێمە هەموومان هەماهەنگی یەکتری بکەین، بتوانین ئەو پێشەنگایە زیاتر کاڵاکانی خۆمان پیشانی هاوڵاتیانی هەرێمی کوردستان و شارەکانی خواروی عێراق بن و ئێمە بتوانین میوانداری ژوورە بازرگانەکانی عێراق و بازرگانەکان و پیشەسازیەکان و جوتیارەکانی خواروی عێراق بکەن کەوا بەشداری تیا بکەن، زیاتر ئاشنایەتی بکەن بەو بەروبوومەی کە لە کوردستانە هەیەوە چۆتە پێشەوە، چونکە هەنگاوی باشی ناو کشتوکاڵ لە هەرێمی کوردستانە و ئەو کاڵانەی ئێمەشمان زیاتر ئەچێ بۆ خواروی عێراق و خواستیش لەسەر کاڵای هەرێمی کوردستان زیاترە ئەگەر بەراورد بکەی لەگەڵ وڵاتانی دراوسێمان، چونکە هاوڵاتی عێراقی بەڕاستی زیاتر حەزیان لە بەرهەمی ناوخۆیە بە عەکسی هەرێمی کوردستانەوە. بەداخەوە میوەی سەوزە و میوەی کوردستان زۆر بایەخترە و باشترە لە خواروی عێراقە زیاتر ئەڕوات وەکو لە وڵاتانی دراوسێ.